دەزانی تا ئێستا بەرازیل لە نەرویجی نەبردووەتەوە؟ ئەمشەو کاتژمێر 11 بە کاتی هەرێمی کوردستان هەڵبژاردەی بەرازیل لە قۆناغی 16 جامی جیهانیدا ڕوبەڕووی هەڵبژاردەی نەرویج دەبێتەوە. یاریەکە لە یاریگای مێتلایف لە ویلایەتی نیوجێرسی ئەمریکا بەڕێوە دەچێت. نەرویج تاکە هەڵبژاردەی لە جیهاندا کە بەرازیل چەند جارێک ڕوبەڕووی بوو بێتەوە و هەرگیز نەیتوانی بێت شکستی پێ بهێنێت. لە 4 یاری پێشوونیوانیاندا نەرویج 2 بردنەوە و 2 یەکسانبوونی هەیە و بەرازیل هیچ بردنەوەیەکی نییە. هەردوو هەڵبژاردەکە لە قۆناغی 32 جامی جیهانی بە ئەنجامی 2 گۆڵ بەرامبەر گۆڵێک سەرکەوتنیان بۆ قۆناغی 16 بەدەستهێنا. بەرازیل بە گۆڵێکی دوا خولەکەکانی گابرێل مارتینێلی لە خولەکی 95دا یابانی کردە دەرەوەی جامەکە. نەرویجیش بە گۆڵێکی ئێرلینگ هالاند لە خولەکی 86دا شکستی بە کۆت دیڤوار هێنا. سەرنجی میدیاکان لەسەر ئاستی بەرز و گۆڵکاری ئێرلینگ هالاندا کە تا ئێستا 5 گۆڵی تۆمار کردووە. لە بەرامبەردا بەرگریکارانی بەرازیل هەوڵ دەدەن ئەم جادووە مێژوویە کۆتایی پێبهێن و هالاند بوەستێنن لە گۆڵ تۆمارکردن. ڕاهێنەری بەرازیل کارلۆ ئەنچلۆتی دووچاری کێشەی پێکاتە بۆتەوە، چونکە لوکاس پاکێتا بەهۆی پێکانە سەختەکەی کە بەرامبەر یابان تووشی بوو یاری ڕابردوو بە ڕێژەی زۆر مۆندیال بۆ ئەم یاریزانە کۆتایی هاتووە. سەبارەت بە ڕافینیاش دوێنێ بە تەواوی بەشداری مەشق و ڕاهێنانەکانی هەڵبژاردەکەی کرد و دوایەکەی مەشقەکانی بە تەواوی ئەنجام داوە. بەڵام بەشداریکردنی بە شێوەی سەرەکی بۆ یاریەکەی ئەمشەو جێگای گومانە و دەگەڕێتەوە سەر بڕیاری ڕاهێنەر کە ئاخۆ چەند خولەک یاری دەکات.